بەڵام لێرە و لەوێش سوودیان لەم بازارە ڕەشەش کردووە. یانی کرێکارەکە بۆ با بڵێین ئەوەی هەلی کارەکەی لە دەست نەچێ مومکینە شەرتێک نائەمنیش قبوڵ کا و ناسەلامەتی شوێنی کارش قبوڵ بەفعلی بەفعلی زۆر شتی وا هەیە هەر زۆر شوێن هەیە ئەسڵەن پێ دەڵێ ئەڵێ ئەتەوێ بە ڕەش ئیش کەی. ئەم مەترسیانەی تێیە. ئا ئەتەوێ بە ڕەش ئیش کەی پارەکە بڵێین هولەی ئەندەر تەیبڵی پێ ئەڵێ چۆن لە ژێر مێزەکە و پارەکە بۆ یان سەر مێزەکە و ئاوا ئەتەوێ ئەوە نەدەیەوێ ئەگەر ئەتەوێ بە ڕەسمیش ئیش کەی ئەبێ بی بە حکوومەت و زەریبەی لێ بەی جا ئێمەش ئەوان سوود لەم ناهوشیاریە چینایەتی کرێکارانی وڵاتانی فەقیرەکەن کابراش هاتووە سێرەکات سێ مناڵی هەیە لە ماڵەوە ژنەکەشی ئیشێکی بەسیتی هەیە ئەگە هەردووکیان ئیشکەن بێ زەریبەی زیاتر بن مەجبورە بێ ئیشیان بە ڕەش ئیشکە کەمە لە بازاری کارە ئەمە وەکو نەبووە جا کە ئەچێتە بازاری ڕەشەکەشەوە ئەم ئیمتیازاتانەی کە بۆ کرێکارێکە ئامادەیە لەویش یەسەرنەوە ینی من بۆ خۆم لەو شوێنە کە ئیشمە کرد هەموو مانگێ بڕێ پارەکەی لە من ئەبڕا ئەدرا بۆ کۆمپانیە بڵیم بەشێکی خۆی کۆمپانیا خۆی یا بەشێکی تۆیی ئیتر ئەکەوێتە سەر ئەو عەقدەی ئیمزایەکەی لەگەڵیانە تیا هاتووە باسیەکە جاری وایە هەڵێ ئێمە پارەی دەمودان و ئەو شتانە و هەتا خوێندن ئەگەر بتەوێ update ی ماهی مەهارەتی ئیشەکە بکەیت تۆ شتانە بەڵام شتێک کە زۆر لام باش بوو بۆ نمونە یەکێکە لەو کۆمپانیا پێشکەوتوانە کە ئەگەرچی ڕێکخراوی کرێکاری نەبوو ئەگەرچی خوێنمژ بوون بەڕاستی بۆ بۆ دەرەجەی کە ئەوش باسێکی کێ لە دوایی باسیەکەین بەڵام دوو هەفتە پێشەوەی دەستکەی بە ئیش تۆ دەرزت دەخوێن دەرزت دەخوێن لەسەر هەموو ئەو وەسائیلانەی کە پێویستە بەشێکی زۆری تەرکیزی لەسەرەوە کرد کە تۆ چۆن سەلامەتی خۆ دەپارێزی مەترسیەکانی شوێنی کار مەترسیەکانی شوێنی کار لە دەستکێش و لە کڵاو و لە جلوبەرگ و لە پێڵاو و جارێ ئەبوایە هەر یەکەم هەر بۆ چوونە ژوورەوەی هینەکە کە ئەچی بۆ ئەوێ پێشەوە پێ دەڵێن ئەبێت تۆ جووتێ پێڵاوی هین بکڕی جووتێ پێڵاوی ئەوە بکڕی کە هی ئیشە خاص بۆ دەنووسی ئەڵێ ئەو نوعە پێڵاوە بە بچی بیکڕی ئەجا ئەم پێڵاوە کە ئەچی ئیکڕی لە ساڵانەش کە زەریبە پڕەکەیتەوە وەسڵەکەی پێوەنی پارەکەی و بۆ بگەڕێتەوە زەریبە ئەوەش بەشێکە لەوەی کە یارمەتی تۆیە لێرە زۆر کەس ئەڵێ بابە کرێکارەکە گوێی نایەتێ کاکە وەعی نایرێتێ هیچ وەسیلەیەک نییە دەفعی کا بۆی کە خۆی مشوری خۆی بخوا هەزار یەک مسیبەتی زانیارێکی لەسەر شوێنی کارەکە نەدراوە لەوەی کە تۆ چەندێک وەکو ئینسانێک خۆشەویستی بۆ خۆشە هەیە ئینجا ئەمەش هۆشیاریە ڕەبتی بۆ هۆشیاری هەیە ئایا تۆ خۆتت لێ بۆ بۆ ئالەتە چۆنڵی بێ نرخە وا لیەکە خۆش لە لا بێ نرخە بێ دەبە ئەمرم نامرم قەیچێکە نا ئەگەر ژیانێکی تۆزێک ئینسانی و هەبێ پێم وایە ناڵم full نییە لە سیستمی هەتا سیستمی سەرمایەداری هەبێ ژیانی ئینسانیش نییە لە ڕاستیە بەڵام ئایا خۆم بە ئینسان ئەزانم؟ بەڵام کاک ئەکرەم قسەیەک هەیە کە ئەوترێ هەندێک سیستەمی سەرمایەداری لە هەندێ وڵاتا هەیە یانی جیاوازی هەیە لەگەڵ ئەو بارودۆخەی بەڕێزت باست کرد بۆ نمونە وڵاتە سکەندنافیەکان. ئەو جیاوازیەش ئەوەنە زۆر نیە لەوێش لیانە سەرنەوە لەوێش خەریکە ئەو حیزبانەی کە لیبرال و کۆنسرڤاتیڤ و ئەو شتانە ئەوەش خەونێک بوو کە وەختی خۆی لە بەرامبەر ڕاستیەکەی لە سۆسیال دیموکراتەکان لە بەرامبەر سەرکەوتنی شۆڕشی ئۆکتۆبەرە دروستیان نەکرد کە پێکەوە ژیانی سیستمی سەرمایەداری و سیستمی با بڵێین کرێکاران توان لە سیستمی سەرمایەداری بە یەکەوە بە سەلامەتی بژین و بەبێ مشکیلیان هەبێ بەڵام دایمە مشکیلەشی هەر یانی بۆ نموونە ئەڵێن بیمەی تەندروستی بیمەی خانەنشینی ئەوانە تا ڕادەیەکی باش هەیە. واقعەن هەیە واقعەن هەیە بەڵام لەسەر حسابی من و تۆ لەسەر حسابی ئەم وڵاتە فەقیرانە یەعنی ئەوەی لەوێ ئەیابە و لێرە لێرە لە فێڵێکی کەیا لە تۆیە سەنێتەوە وەسیلەیەکی کەی دۆزیوەتەوە کە ئەلەوێ هەر ئیمتیازێتێکی لە کیس ئەچێ خۆ سەرمایەداری قەت ناچێت دەست کا بە گیرفانی خۆیان یعنی هەوە قەت بیستوتە هیچ کۆمپانیام لە قازانجم کرد بەو شێوەی کە کە دڵی پێی خۆش بێ ئەمڕۆ بڵێ قازانجم کرد تاکید بە هەفتەکەی کاڵ زۆر زەرەرمان کرد من لەو کۆمپانیای هەر کاڵم باس باسی یەکەم کۆمپانیایکی زەخمی ئەمریکی بوو هەموو ڕۆژێ ئەو ئیمڕۆ بەتەماین 250 میلیۆن یا 250 هزار شت بفرۆشین ئەگەر 180یان بفرۆشتایە سبەینێ پێیان نەوتین زان دوێنێ حەفتامان زەرەر کرد ئەو حەفتاکان لە قازانجەکە باسەکە زەرەری کردووە ئەین لە زەرەر لە مایە چۆن زەرەرەکە جا ماتا ڕۆژێکی چەرشان بە مانیجەرەکەم وتم ئەرێ باشم کۆمپانیای ئێمە کەرەوە نەزەرەکەی تر بۆ ئیشەکەی وتینە ئاخۆ حساباتی خۆمانە ئێوتم جا حاخۆ تۆ لە قازانجم بۆ حسابەکەی تۆ وایە 250 هزار دلارتان دەست کەوێ 180 تان دەست کەوتووە ئیتر تۆ حەفتای بە زەرەر دانێ لەسەر حسابی من کابڕۆ ئەمڕۆ ئەبێ ئێوە ئیشی زیاتر بکەن ئەیو. ئیشێکی زیاتر بکەن، جوهدێکی زیاتر بکەن، ئەبێ چۆن ئەڵێی customer service تان بەهێزتر بکەن، بۆی خەڵک سەرنج ڕاکێشن، ئیدعایی باشتر بکەن کە ڕۆشتنە دەرەوە، بۆ هەموو ئیدعایە ڕاناوەستان کە تەلەڤیزیۆنەکان ئەیکا و چی، کە بە شەرتێک کۆمپانیایەک بوو سەرمایەکەی 60 بلیۆن دۆلار بوو. بەڵێ. تێگەی پەنتاگۆن ئەوان چاکیان کردبوو. بەڵام ئەم ئیمتیازاتانە با بڵێین دایمە هەوڵیانەیە کە کرێکارێ تازەیەت بە کرێکی کەمتر ئیش بکا. هەوڵیانەیە لە سەعاتی کارەکە و خۆ زۆر منەزەم و زۆر مەعقولتر بووە گەر بەراوردی کەی بە هەر کۆمپانیایەکی ئێرە ئەوە لەوانەیە تۆ بڵێ بابە ئەوە سۆشیالیزمە. بەڵێ. بەڵام سۆشیالیزم نەبوو، سیاسەتێکی هەبوو، سیاسەتی زۆر ترسناک بوو. جاسوسی کردن بەسەر یەکەوە یەکێک بوو لەو سیاسەتانەی بە بێوی کە تۆ بتێ من یەکرد بە جاسوس بەسەر تۆ بۆ ئەو کوپە ئاوە. دوا پرسیارم لەم ئەڵقەیەدا کاک ئەکرەم، بەڵام لەو وڵاتانەی تر کە ئێستا بەڕێزت باست کرد هەرچەندە باست کرد کە ئەویش چەوسانەوە هەیە وانە، بەڵام بە دیاریکراوی کە باس لە مافەکانی ژن دەکرێ، مافەکانی مناڵان دەکرێ، مافەکانی کرێکاری بەساڵاچوو ئەکرێ، هەندێک گەشبینترە لەوێ. هیچ شوێنێک نییە هەتا لەم چەوسانەوەی ئێرشە هەر گەشبینی ئینسان بەبێ گەشبینی ناتوانێت بژی یعنی ئەوە ئێمە یعنی هەتا مافەکان فەراهەم زیاتر کراوە بە فعلی ئەو فەراهەمە ئەوە سەرمایەداری نییە بەڵێ لە هەر لەحزەیەکا چاو بنوقێنی لە هەر لەحزەیەکە سەرێک ڕابوەشێنی لە باتی بڵێی نە دڵنیابە فەقەرێک لەو فەقەرانەی عەقدەکە بۆ کەمەکاتەوە کە بە قازانجی توێ ئەمە وابەستەیە کە ئەڵێین ئەوە نیە زۆر کەس وا ئەزانێ ئێمەیەک خۆمان ئەو قسەیە ئەکەین کە ئەڵێین ئەوە پەیوەستە بە هوشیاری چینی کرێکار و بزوتنەوەی کرێکاریەوە نا ئەمە بازاڕە ئەمە عەرز و تەڵەبە هەر هەر کەسی کە ئەچێ خەیار و تەماتە ئەکڕێ ئەگەر چاوی لەسەر دەستی نەبێت ئەچێ دوو تەماتە تەپیویشی بۆ تێکا ڕێک سەرمایەداری ئەمەیە خۆی هەر چاوو لێی نەبێ و مراقیب نەبی بەسەریەوە و هوشیار نەبی و ئاگا لێ نەبێ بزانی ئاو نەئێک و ئەمایەکی بۆ زیا کرد دڵنیابە لە ئیمتیازاتەکانێ کەم ئەکات و لەوێش هەر ئەمەیە. بەڵێ. بەڕێز ئەکرەم نادر هەڵسوڕاوی کرێکاری و نوێنەری نێودەوڵەتی سەندیکا و شورا کرێکاریەکان سپاس بۆ بەشداری و ئامادەبوونت. قوربانی و سپاس بۆ بینەرانی بەرنامەکەتان هیوادارم سوود بکەن لە گفتوگۆکەمان. سپاس دووجار. بینەرانی خۆشەویست بەمجۆرە هاتینە کۆتایی ئەم ئەڵقەی بەرنامەی کار، سپاس بۆ ئێوەش هەر شاد و کامەران بن.